با مەبەستی زیاتر خزمەتکردنی مناڵانی خاون پێداویستی تایبەت و نەوجەوانان بەشی ڕۆشنبیری مناڵانی سلێمانی و بە هاوکاری خانەی نەوجەوانانی سلێمانی و پەیمانگای هیوا بۆ نابیستان و ڕێکخراوی ئاماژە بۆ نابیستان سەرجەم چالاکیەکانی کۆتای ساڵی 2024 تەرخان دەکات بۆ مناڵانی خاون پێداویستی تایبەت لە ئێستادا سەرقاڵی ئامادەکردنن بۆ چالاکیە هونەرییەکان. بۆ زانیاری زیاتر دەربارەی سەرجەم چالاکیەکان میوانداری هێمن مەحێدین مان کردووە کە بەڕێزیان و تەبێژی بەشی ڕۆشنبیری مناڵانی سلێمانی. کاکە من سڵاو لێبێ بەخێر بێی. سڵاوم کاتتان باش. سپاس بۆ دەفەتە. سپاس بۆ ئامادەبوونت. بەشی ڕۆشنبیری مناڵانی سلێمانی کار و چالاکی و پرۆژەکانیان چین بەگشتی؟ بەڵێ، بەشی ڕۆشنبیری مناڵانی سلێمانی وەکو تاکە دامەزراوی حکومی لە شاری سلێمانی تایبەتە بە مناڵ، بە بوارەکانی ڕۆشنبیری هونەری، ئەدەبی، وەرزشی لە هەمان کاتیشە پەروەردەی. بۆیە لە ساڵانێکی زۆرە ئەم بەشەکە دامەزراوە، کۆمەڵێک چالاکی زۆری هەیە کە تایبەتە بە خزمەتکردن بە مناڵە. بەڵێ، ڕاتانگەیانووە کە کار و پرۆژەکانی کۆتای ساڵی 2024 تەرخان بکەن بۆ نەوجەوانان و وا هەروەها ئەو مناڵانەی کە خاوەن پێداویستی تایبەتن. ئەکرێت پێم بڵێ ئەم کار و پرۆژانە چین کە ئەتانەوێ خزمەت بە بۆ مناڵانە بگێنن؟ ئێمە وەک بیرمان کردەوە کە ئەو مناڵانەش بەشێکن لە مناڵانی تری ئەم شار و ئەم کوردستانە، بۆیە بە پێویستمان زانی لە نیوەی دووەمی ساڵی 2024 ئەو پرۆژانەیان ئەو چالاکیانەی کە ئەنجامی دەدەین تایبەتی کەین بغان، بۆیە ئەوانیش وەکو مناڵانی تر بەشدار بن لە چالاکیەکانمانە و هەوڵ بین سوود وەربن لە چالاکیەکانمانە. چالاکیەکانمان بریتیە بێت لە چالاکی هونەری و چالاکی وەرزشی، چالاکی ڕۆشنبیری و کۆمەڵێک. چالاکی هونەری وەکو چی؟ چالاکی هونەری وەکو تایبەت بە نەوجەوانان یان نابیستان، کۆمەڵێک چالاکی هونەری وەکو میوزیک و گۆرانی، وەکو هونەری شێوەکاری، وەکو هونەری شانۆگەری کە ئەمانە هەمووی لە چوارچێوەی بواری مناڵانە ئەمانەوێ ئەنجامی بێت. کێ هەڵدەستێت بە پێشکەشکردنی ئەم کار و چالاکیە هونەریانە؟ ئایا مناڵان یاخود گەورەکان؟ ئێمە ئەتوانین ئەوە بڵێن کە لە ڕێگەی چەند خولێکەوە کە ئەکرێتەوە لە بەشی ڕۆشنبیری مناڵان ئەتوانین ئەو مناڵانە ئامادە بکەین و ڕابێنین لەسەر ئەو بوارانە. بەتەچیت کۆمەڵێک مناڵی زۆر بەهرەمەندیش هەیە لەناو مناڵەکاندا، هەم ئەو مناڵانەی کە خاون پێداویستی تایبەتن، هەم ئەو مناڵانەی کە لە خانەی نەوجەوانانن. بەڵێ، بیرتان لەوە نەکردوێتەوە ئەم کار و چالاکیەکانتان کە ئەنجامی ئەگەن و بەتەمان بە ئەنجامی بگێنن لە قوتابخانەکانیشە جگە لە خاون پێداویستی تایبەت قوتابیەکانیشمان سوودی لێوەربگرن؟ بەڵێ، ئێمە ساڵانی ڕابردوو لەگەڵ وەزارەتی پەروەردە بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی سلێمانی وەکو لێکتێگەیشتنێکمان هەبوو کە ئێمە چالاکیەکانمان بەرینە قوتابخانەکان. بۆیە ئێمە چەند چالاکیەکمان بەردا قوتابخانەکان، هەم لە سیمینارەکان، هەم پێشکەشکردنی فیلم لەڕێی ستافی سینەماوە، لە هەمان کاتیشە کۆمەڵێک چالاکی وەکو شانۆگەری بوو کەڵەمان بردا ناو قوتابخانەکان. بەڵام بەداخەوە ساڵی ڕابردوو بەهۆی ئەوەی کە خوێندن دواکەوت لەم سنوورەدا ئێمە نەمانتوانی چالاکیەکان بەرینە ناو قوتابخانەکانە. بەڵێ، کێن ئەوانەی کە هاوکاری بەشەکەی ئێوەن؟ ئێمە خۆمان وەکوتم بەشی ڕۆشنبیری مناڵانی سلێمانی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانیە سەر بە وەزارەتی ڕۆشنبیری. بێگومان وەزارەتی ڕۆشنبیری جەنابی وەزیر و هەم بەڕێوەبەری گشتی و بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەر هاوکارمانن و ئاگاداری چالاکیەکانمانن. لە هەمان کاتیشدا سوپاس و پێزانینیان هەیە بۆ ئەو چالاکیانەی کە بەشی ڕۆشنبیری مناڵان لە ماوەیەکی کورتە کە زۆرترین چالاکی ئەنجامداوە لەسەر
استی بشکانی تر براستی اگر اماجی پیبم اما وکو سپاس ای هاوکاری؟ وکو هاوکاری پالپشتی من هی براستی بلان وکو بابتی بودجه هموم ازانین که کردستان بچه آقاری که داراییاتی پر بوا بایا امش وکو بشکانی تر لوانه وکو پیویست وکوپیویست بودجه ما بود دنبال نکرده. اوی که هیا خوبخشی کارمندان و فرمانبرانی بشه روشن بیم نالانه لگل برای برو. او گروپانی که حالا سنت بچاله کرد. او کارو چاله کنی که با خوان پیداویستی تایبت آماده دکن. لکه کوانی او منالانه که خوان پیداویستی تایبت و هر و هر نوجوانانیش سودی لیور دگرن. بله. آمی اما شب او بام پیش بسیار کم. که با خوشحالی و ایمان لگل برای برایتی چادری کمالعیتی سلیمانی و لگل رخداری آماده ام کار هستاین بم جندانی ام کاره هفته رابردو لیکمین چالکی من دا نالانی نوجوانان من بده اوتیل فرحه ل شونی کلپوری ل نوبازار بر من آشنا میکنن با اوکرسانو یا یونانی کلپوریانی که هیله بدلمی با خوش حالی و زور دل خوش بون تنانت آوانی سپرستیاری نوجوانان یشبون آوانی دل خوش بون باید که زور کم امن آوانیم بینی و دل خوش بند قاهت من داره و اما اماجا با کتابم با چیروک با و چیروکم نالانی که سالانی پیشوتر براسته که کمالک چیروک و کتاب بلاو ابوانی و منالانی سودی که باشانه ورگر لم سالانی دواتره او کارو چالکی و پروژه کتاب و او بابتانی که تایبتن با منال اشت و با منال ابد او تامو چیجه یا او گرمو گری ماوه بله، امش اگر بیگرینی و با بودجه براسی اما بشه روشن بیدیم نالان اونگه توانه من هی که بتوانین بودجه یکتر خانکین با او کارو چلاکی کن من و لهمان که چیا خوشحالین با نوسرانه با ادیبانی که بتوانین بابتکانیان لچارچوی کتیبه که چاب کن بلان بحکم اوی امنا توانین بویان چاب کن توزه کمتر بودتو براسی بدون ایشوا منالان سودی زوری لی این اکتی بی باشه بیه اگر نوسای باشه بیه می آم اجازه بود کم اما بکو بشه روشیم بی منالان هاوکاری اندامی دستی نوسرانی لگوواری هنگ کگوواری کی منالان اثر با وزارتی روشیم بی دریا که بلام باوی کمی تیراژ او نتوانی نکو پیوست با سر پارسگانی کردستان داره شیب کن. بله. که من سپاس کنم دبیر کلمانه هیوای سرکوتن تابو خوازم. سپاس با ایرد سپاس.